دۆخی سلێمانی دوای پێنج مانگ لە کودەتاکە. سلێمانی ئەو شارەی هەمیشە کراوە بە ئامانجی نەیارەکانی. هەر کاتێک ئەو شارە هەنگاوێک بچێتە پێشەوە، نەیار و دوژمنەکانی بە هەموو هێزیان ئەیکەنە ئامانجی گڵاویان. ئازاریان و گەمارۆیانی ئەو شارە لە ڕووی سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەوە هەمیشە چێژبەخشی دوژمنانی بووە. بەدبەختی ئەو شارە ئەوەیە هەمیشە لە خەمی شار و شارۆچکەکانی تری کوردستانە، ئەگەر خۆیشی لە خراپترین حاڵەت بووبێ. بەشی توێژینەوەی ڤەدەنگ پلەس لە راپۆرتێکی بۆنکوڵی ورد بەراوردێک لە پێنج مانگی ڕابردوو ئاکا، خەڵکی کوردستان و سلێمانی بەتایبەتی ئاتوانن بە چاوی خۆیان ببینن کە دوژمنانی ئەو شارە چۆن هەوڵی وێرانکردنی ئەو شارایەن لە ڕووی ئابووری و سیاسی و کۆمەڵایەتیەوە. پێش پێنج مانگ بەر لە ئێستا دۆخی سلێمانی لە نێوان خراپ و خراپترا بوو. لە ڕووی ئابووریەوە پارتی و بنەماڵەی بارزانی بە ناوی حکومەتەوە هەمیشە لە ڕووتانەوەی ئەو شارەیە بوونەوە. لە میدیای بینرا و بیسرا و سەر زمان و بن زمانیان داواکردنی داهاتی ئەو شارە بوو. ئەوە جگەلەوەی بە پیلانی استراتیجی چەندین ساڵە خەریکی وشکردنی بیرەنەوتەکانی ئەو دەبەرە بوون. نزیکەی 8 ساڵ پێش ئێستا بە هەموو هێزیان دژی ڕاگرتنی هەموو پرۆژەیەکی سلێمانی بوون تا دوای کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستان و ڕێخستنەوەی ئەو حزبە لە حکومەت، پارتی ناچار کرد دەست لەو غەدرە هەڵگرێ و پارەی پرۆژەکانی خەرج بکرێ. ڕێکردنەوەی داهات و خاڵە سنوورەکان و دەست هەڵگرتن و قاچاقچێتی پرۆپارتیەکانی دوێنێ و دەست بڕینیان لە گیرفانی کۆمەڵانی خەڵکی کوردستان، ئەو بەهێزبوونەوەی یەکێتی نیشتیمانی کوردستان و گۆڕینی هاوسەنگی هێز بە تەواوی بنەماڵەی بارزانی تووشی شڵەژان کردبوو، بۆیە نەیانتوانی ئەو شڵەژان و هیستریە بوونەی خۆیان بشارنەوە. وەک هەمیشە بە پیلانی ئیقلیمی و ناوخۆیی و بە هاوکاری پرۆپارتیەکانی دوێنێ و ئەمڕۆ بە هەر شێوەیەک و نرخێ بێ بتوانن ئەو دۆخە تێک بن و بیگەڕێننەوە پێش کۆنگرەی چوار، کە هەمیشە نوێنەریان لە مەکتەب سیاسی و بڕیارانە هەبووە. ئەگەر بە شێوەیەکی کاتیش بووبێ بتوانن دۆخەکە لە بەرژەوەندی خۆیان پێچەوانە بکەنەوە. ئاخر ئەگەر پرۆپارتیەکان نەبن، پارتی ناتوانێ ئامانجە گڵاوەکانی بە ئاسانی بە ئەنجام بگەێنێ. لە دوای کودەتاکەی برازاکانی بارزانی و هاوپیشەکانیان لە دزی و چەتەیی نمونە گەلێکی زۆر هەن بیان خەینە ڕوو، بەڵام تەنیا ئەو قسەی عەلی حەمە ساڵح بەسە بۆ ئەوەی نیشانی خەڵکی سلێمانی بین کە ئەوان چۆن دەستیان ناوەتە قورجی خەڵکی ئەو شارە. پێشکەتنەکەی 8 تەموز داهاتی خاڵە سنووریەکان زیاتر لە 160 ملیارد دینار بوو، ئێستا کەمتر لە 70 ملیارە. کوبات تالەبانی پێش 8 تەموز بیانوی ئەوە بوو دەسەڵاتی نییە بۆیە ناتوانێت داهاتی سلێمانی زیاد بکا، بەڵام ئێستا بۆ هەمووان ڕوونە کە دوای کودەتاکە خۆی و براکەی و پووری حاکمی حزبی و حکومی ئەو شارەن، کەچی بە شێوەیەک بەرەو وێرانبوونە چێ و گوێی پێناەن وەک بڵی بۆ هەڵاتن خۆیان ئامادە کردبێ. ئەوە جگەلەوەی لە پلانی ئەوەن لە ڕێگای زیادکردنی باج و دانانی کامێرای سەر شەقامەکانن بۆ زیادکردنی دزی و گیرفان بڕینی خەڵکی سلێمانی بە شێوەیەک ژیانی خەڵکیان قورس کردووە لەیان وایە هەموو 15 ڕۆژ جارێک دوو موچە بە خەڵکێن. کودەتاچیەکانی 8 تەموز و گیرخواردووەکانی ئێستا لە ڕووی سیاسیەوە بە شێوەیەک ڕوو لە شکستن. هیچ کاتێک لە بیری ئەوە نەبوون بەو شێوەیەیان بەسەر بێ. لەیان وا بوو دەسەڵاتگرتنە دەست تەنیا دزی و چەتەییە لە خەڵە سنووریەکان. لەیان وا بوو ئەگەر دەسەڵات بگرنە دەست حکومڕانی تەنیا جوڵاننی هێزە بۆ سەر بازرگان و خەڵکی چەوساوە و شەق هەڵانە لەسەری خوێندکارێکی گیرفان بەتاڵ. نەخێر، نەتانزانی و بەهڵەیە چوون، فەرمون بۆمان ڕوو بکەنەوە. دوای پێنج مانگ لە کەتنەکەتان دۆخی سیاسی ئەو ناوچەیە و یەکێتی نیشتیمانیتان بەکوێ گەیانوە؟ پەیوەندی ناوخۆیی لەگەڵ حزبە کوردیەکان لە چ ئاستێک بوو گەیانتان بەکوێ؟ لەگەڵ بەغاو حزبە عێراقیەکان هەمیشە یەکێتی پێشەنگ بوو، هەڵبژاردنی سەرۆک کۆمار لە خولی ڕابردوو شاهیدی ئەوەن. ئێستا پەیوەندیەکانتان لە چ ئاستێکە؟ ئەزانین زۆر بێئاگان کە پەیوەندی بەغاتان ناوە بەدەست پرۆپارتیەک لە ئانوساتی خۆیەتی و هەر کاتێک بیەوێ ئەویش ئەچێتە سەری ڕەش و
ابی برایشکاری بنمالا ای لگل پارچکانی تری کردستان دوخی یکیتی تان گیان بکوه کردانی پارچکانی که همیشه سلیمانی و دسلاتی یکیتی تان بناوچیشی آرامزانی استال لسایی ایوه نک آرامو پارز راونین بگره بروشی روناک تیرو رکرینو کزنی پارزگاریان لیبکا ایمنالین پیش کتنکتان او کار تیروری نبوا بلام همو کردستان شاهدی اواین دوای هر کارشی قیزونی دجمنانی کرد بزودرین کاد بکران و جاسوسکانی سزایان ورگرتو دستی گلاویان ابرای و بلام استال لسایی ایوا بکران و نوکرانی حوالگری با آزادی خویان لو ناوچه تراتی نکنو بگره اوانی زندانی کرابون لسر کار گلاوکانیان ایوا آزادان کردن تا پرب بکار گلاوکانیان بن ایوا خودان بی آگان لاتانوای همو من وک ایوین ولاتی ایران همیشه سلیمانی و یکیتی بناوچه که استراتیجی زانی و بلام استا لسایی ایوه خری کابه با دجمنی او ناوچه زوچته ایتان لسنورکانو کمبونوی بازرگانی و نارازی بونی بازرگانان با تواوی ایرانی بیزار و هراسان کردوا که اوه بدل نیایی ایوه انجامی خراپیه بی بازگردنی کش نوخوی یکانی استاش و بشومیک اوه توسقالگ لکاری حزبی بزانیو کاری حزبی کربه حزب شرمزاری اگه که تا ابد آرقی شرمزاری اصله کوبونوی نهینیو تا بجبونی جمسرکانی یکیتیو شرکردنیان لسر جستی او حزبا بجور کادرو اندامانی او حزبی توشی شک کردوا لخیالی هیچ کسی اگنبو او نابه اولا پیشوا اونا ناشرین بون کادرو اندامانی یکیتی هشتا قبول یان بو چونکه کردواری وطنی تفی سر هوراز برخوده کویتوا بلام ایستا هیچ کسیک آماده نیا باوشه یک برگری تان لبکا مرو وطرسه برگری لئیو بکا بو عبد ببی بپن نیمی جو پینج مانگ پیش ایستا به هر شیوه یک بو بی دوخی سلیمانی آرامی که ریجهی پیو دیار بو آخر پینج مانگ لئیستا هیچ نبی بازار جلی هبو خلق شوان با آرامی خوتن دوائی کودتاکتان نا او بازار ماوو خلقیش بشو بروج نا آراما پینج مانگ بر لئیستا سلیمانی شارکی مدنی بو دوائی او شار تان کردو بسربازگو یاو تان بدست کوملگ هرزی سربازی لکی دنیا بو گنجیشی دوینی بکی بفرماندی سربازی کاتی بو کافتر یاو ناخواردنیک بچه هیز بجولینه پیش کتنکتان خلقی شار لچاروانی جوانی شارو پاسی نویو هیلی گواسنوی سردمی بو کچی استا باجر و هامر لشقامکان پیاساکن او شارتان بشیو یک ناشرین کروا هرگیز نلگل خلکی شارو نلگل ادبیاتی یکیتی نایتوا یو بشیو یک سر لشیواون دوستکانی باوکتانو خوشتان شرم لخوتانکن لیتان نزیگ بیتوا آخر که به هیزی سربازی دستان بسر او شارو حزبه آگرد وا خوتان مظلوم نشانه یا که خلکی شار حق تان پیبا بلام ایستار روشگار اوی بو هموان رون کردوا اصل و فصلی ایو کیو بفیتو پلانی کل اصورین جاران کردستان و پرچکانی ترو سلیمانی بطایبتی بنا خوشکوتنی یکیتی خمبار بون لسایی ایو ایستا کسو کاری شیدانو اندامو لانگران تان کنزکترین کسی خوتانن هیوا بمرگ تان خوازن ایو بپینج مانگ یکیتی و سلیمانی تان بم روشگیان اره باب برسین اگر چند مانگی که بردوان بن چی لحزبی شیدانو شاری حلمتو قربانی اکن اولاما با داعتو جه ایلین با خلکی کردستان بچاوی خوی همو کارا قیزو نکانتان ببینید.